وەزیرێکی ئیسرائیلی پێشنیازی بۆ سەرۆکوەزیرانی وڵاتەکەی کردووە چەکی ئەتۆمی دژی غەزە بەکار بێنێ و میدیای وڵاتەش ئەڵێن نەتانیاهو ئەو پێشنیازەی ڕەت کردوەتەوە. لە ئێستادا هەڵدەدات ڕێڕەوێک بۆ چۆڵکردنی غەزە و بۆ خەڵکی مەدەنی لە باشووری شارەکە بکاتەوە. بە گوێرەی هەواڵێکی میدیای ئیسرائیلی، سوپای ئیسرائیل لە سەرەتای دەستپێکردنی ئۆپراسیۆنی زەمینی تا ئێستا زیاتر لە 2500 ئامانجی حەماسی بردبان کردووە. ڕێڕەوێکی بۆ چۆڵکردنی خەڵکی مەدەنی لە باشووری وادی غەزە دەکاتەوە. ئەوە هاتووە ئیسرائیلە چێتە سێمین ڕۆژی جەنگ لە کەرتی غەزە. ئەمڕۆش ئۆپراسیۆنی زەمینی ئاسمانی لە هێرشەکانی بەردەوامەکە. شەڕی ئیسرائیل و حەماس لە 7 ئۆکتۆبری ئەمساڵەوە دەستی پێکردووە. ئەوەش دوای هێرشێکی خوێناوی لە ناکاو حەماس 1400 کوژرا و 5134 بریندار و 241 بارمتەی لێکەوتەوە. ئیسرائیل لە چەمبەرەیەک ڕووبەڕووی شەڕ دەبێتەوە لە کاتێکە زیاتر گرنگی بەبەرەی غەزە دەدرێت بۆ نێشتنی حەماس و گەڕانەوەی دیل و بارمتەکان. ئافیغای ئیدراعی وتەبێژی سوپای ئیسرائیل ڕاگەیاند ئیسرائیل ئەمڕۆ یەکشەمە ڕێڕەوی چۆڵکردن بۆ هاوڵاتیانی مەدەنی غەزە دەکاتەوە، چونکە سوپای ئیسرائیل ڕێکە بە چۆڵکردن دەدات بۆ باشووری شارەکە. ئاوکات بە گوێرەی هەواڵی میدیای ئیسرائیل یەکێک لە وەزیرەکانی ئەو وڵاتە بەبێ ئەوەی ناوەکەی ئاشکرا بکرێت پێشنیاری خستۆتە بەردەم بنیامین نەتانیاهو سەرۆکوەزیرانی ئەو وڵاتە